ئێوارەتان باش من ڕێبین یارەحمەدم بە یارمەتی هاوکارانم بڕگە و بابەتەکانی بەرنامەی ئەمڕۆتان پێشکەش دەکەین بۆ ئەمڕۆ گفتوگۆ دەکەین لەسەر پێشانگایەکی هاوبەشی ژمارەیەك لە شێوەکە لە نەشاری سلێمانی لە ڕۆژانی 26 و 27 ئەم مانگا ڕێکخراوی شار بۆ گەشەپێدانی مرۆیی لە هۆڵی مۆزەخانەی ئەمنە سوورەکە بە ناونیشانی ڕەنگەکانی سەرەتای پاییز پێشانگای هاوبەشی شێوەکاری بۆ بەشێك لە شێوەکاران و هونەرمەندانی شاری سلێمانی کردەوە گفتوگۆ لەسەر کردەوەی پێشانگایە دەکەین بە میوانداری هەریەکە لە بەڕێزان کارزانکاوا کە سەرپەرشتیاری پێشانگاکەیە و بەڕێز گونا عوسمان کە یەکێکە لە هونەرمەندانی بەشداربووی پێشانگاکە خێر بێن زۆر سوپاس سەرەتا راپۆرتێکمان هەیە لەسەر پێشانگاکە بە بینەری و راپۆرتە بین و دواتر دەگەڕێنەوە بۆ گفتوگۆکردن لەسەر ئەو چالاکیە هونەریە ڕێکخراوی شار بۆ گەشەپێدانی مرۆیی پێشانگایەکی هاوبەشی شێوەکاری بۆ بەشێك لە هونەرمەندان و شێوەکارانی شاری سلێمانی کردەوە پێشانگاکە بۆ ماوەی دوو ڕۆژ لە هۆڵی ئەمنە سوورەکەی شاری سلێمانی بەردەوام دەبێت ئەمڕۆ ئێمە وەک ڕێکخراوی شار بۆ گەشەپێدانی مرۆیی هەستاین بە سازدانی ئەم پێشانگایە پێشانگایەکی شێوەکاری هاوبەش بۆ بەشێك لە هونەرمەندان و شێوەکارانی شاری سلێمانی بە خۆشحاڵییەوە ئەتوانین بڵێین زیاد لە سەد تابلۆیان کار بەشداریان کردووە کە لەلایەن 48 هونەرمەند و شێوەکاری ئەم شارەوە بەرەم هاتووە بەشداربووان بە گرنگیەوە باسیان لە کردنەوەی ئەم پێشنگانە دەکرد کە دەبێتە هۆی نزیکبوونەوەی هونەرمەندان و ئاشنابوونیان بە کارەکانی یەکتر بە دوو تابلۆ بەشداریم کردووە ماوەی نزیکی مانگێکە خۆمان ئامادە کردووە بۆ ئەم پێشنگایە بەڕاستی زۆر گرنگە لەبەرەوەی زۆر کەسی حەزەکە بینەر ئیشەکانی ببینێ ڕخنەی خۆی بڵێ تێبینی خۆی بڵێ ئەوە شتێکی زۆر گرنگە بەڵێ لە دوای هاتنی ڤایرۆسی کۆرۆنا چالاکیە هونەریەکان کەم بوونەوە چەند گروپ و ڕێکخراوێک هەوڵ دەدەن دووبارە ئەم جۆرە لە چالاکی هونەری و ئەدەبی دەست پێبکەنەوە زۆر سوپاس بۆ ڕێکخراوی شار کە بە هاوکاری ئەوان توانیمان ئەم پێشنگایە بکەینەوە وێنەکەی من بەهارە لە وەرزی پاییزە بەهارە هەڵبژاردووە کە ئێوە پێشنگاکەتان بە ناوی ڕێگەکانی پاییزە پاییزیش هەر بەهارە بەڵام لە دووری ئازیزێکی زەردووە من ئەمڕۆک و وێنەکێشێک لێرە وێنەکانم حەزم لە وێنەی زەخرەفەیە بۆیە بە دوو وێنە بەشداریم کردووە بۆ کردنەوەی ئەم پێشانگایانە بۆ هونەرمەندان بەڕاستی شتێکی زۆر گرنگە بۆی کە هەم خەڵکی زیاتر بێت هەم لە دەری شەوانەیە و وەکو تەشجیعکردنە بێت بۆ کاری باشتر و بۆ کۆکردنەوەی خەڵکی زیاتر بۆی کە بۆ هونەرمەندەکان هەم کە کارەکانی خۆیان پەرە پێبن هەم بۆ خەڵکی دەرەوەش کە بێن و بزانن کە کوردیش ئەزانێ شتی جوانەکەین ئەمڕۆ ئەم وێنانەی لێ بەڕاستی شتی زۆر زۆر جوانی تایە زۆر سەرنجڕاکی شتیە زۆر ڕەنگە و ڕەنگە ڕەنگەکانی سەرەتای پاییز ناونیشانی ئەم پێشنگایە و نمونەیەکە لە هەوڵی چەندین شێوەکار بۆ نمایشکردنی بەرهەمەکانیان ژین عەبدوڕەحمان گەلی کوردستان سلێمانی سوپاس بۆ هاوکارمان بۆ ژینە بۆ ئامادەکردنی و راپۆرتە لە پێشنگاکە 115 تابلۆی قەبارە جیاواز لەگەڵ بابەتەکانیش یانی جیاواز بوون یەک بابەت تایبەت نەکرا بۆ هەرچەند ناونیشانەکە خۆی لەسەر سەرەتای پاییز بوو بابەتی جیاوازی پەیکەر و گرافیک و هێڵکاری و زەیتی تێدا بوو ئەوەی کە زۆر سنجڕاکێش بێ بەلای ئەوانەی کە چوبوون بۆ پێشانگاکە کەسانی ئەکادیمی و جگە لە کەسانی ئەکادیمیش کەسانی بەرەداریشان ئەو کەسانی کە بە هاویە خۆیان حەزیان لە بابەتەکەی بەشداری پێشانگاکەیان کرد بوو کاری سنجڕاکێشی تیا بوو قسە لەسەر بابەتەکان دەکەین سرەتا
بۆ لای خانمان دەست پێکەین. گۆنا خان بە پێنج ئیش بەشداریت کرد بوو، تۆ سێنیان تازە بوون و دوانیان نمایش کراو بوون. ئیشەکانی تۆ ناوەڕۆکی بابەتەکەتان لەسەر چی بوو؟ ئەم کاتەی کە بۆ نمونە سەردەمی کۆرۆنایە، کۆرۆنا تەسیری لەسەر هونەر نییە، هیچ لە پێشانگاکەتانە باسی بابەتی کۆرۆنا سەرەتای پاییز کرا بوو؟ کاتێ بڕیاری پێشانگاکە درا زۆر باش بوو بۆ ئەو کەسانی کە مدەی کەرەنتین نەتوانیوانە کۆمەڵێکیشی زۆر باش بکەن. بۆ نمونە خۆم یەکێک بوون بۆ کەسانی کە کۆمەڵی کاری زۆر باشم ئامادە کردبوو بۆ پێشانگا. ئیتر ئەمەشم بە دەرفەزانی کە لەم پێشانگایە هیچ نەبێت بتوانم کۆمەڵێک لە تابلۆکانم ئەرەس بکەم. ناوەڕۆکی کارەکان دەدەیت؟ کارەکانی من هونەری سترینگ ئارتە، بە بزمار و پەت کارەکەم. پێنج تابلۆ بەشداریم کرد، سەرەتا دوو تابلۆم ئەرەس کردبوو لە ئەکاونت و لە پێجەکانمە، بەڵام ڕێگە پێدراو کە بتوانم لە پێشانگاشا عەرزی کەم بکەم لە پێشانگاکانی ترا عەرزم نەکردبوون تەنها لە ئەکاونت. چی بگەیەنی لە ڕێگەی تابلۆکانتەوە؟ یعنی بابەتەکانی لەسەر چی بوون؟ تابلۆکانم تابلۆی خانمێک بوو لەگەڵ تابلۆی هونەرمەندێک و دوو کاتژمێریش. خانمەکە تەنها بۆ قوت و توانای ئافرەتان دروستم کردبوو کە هەموو ئۆتوانانی کە لە ئافرەتا هەیە دەری بخەم و جوانەکانی ئافرەت ببینرێت. کارەکانی تریشم ساعاتەکان وەکو دیزینێک بۆ ماڵ، بۆ ئۆفیس، بۆ هەر شوێنێک کە بتوانی دایبنێت و هەروەها ئیشی هونەرەکەش کە بۆ کەسێکی هونەریم کردبوو بۆ دیاری کردبووم، بەڵام بەباشم زانین لە پێشانگاکە وەکو نمایشێک داینم. کاکارزان، سەرپەرشتیاری پێشانگاکە بەڕێستان بوون، ئەم کۆمەڵە هونەرمەندەتان کۆ کردەوە چۆن بوو؟ ینی کەسانی غێر ئەکادیمیش توانیتان کۆ بکەنەوە؟ زۆر بوون ژمارەیان؟ بابەتەکانیان سنجڕاکێش بوون؟ بە سپاسەوە پێشەکی سپاسی ڕێکخراوی شارەکەم کە هاوکارمان بوو بۆکردنەوەی پێشانگاکە. سەردانی کاکدانا جەمالم کرد بە سپاسەوە کە ئیقتراحی پێشانگاکەم قسە بەردەستیان بۆ ئەوی کە بتوانین کارێکی هاوبەش بکەین لە نێوان کۆمەڵی گروپە. بە سپاسەوە زیاترە و ئەندامانی کە بەشدار بوون، گروپی باران بوون لەگەڵ گروپی خۆمان، گروپی بەخشندە لەگەڵ گروپەکانی کیا کە ئێستا ناکرێت جێگناویان بێنم، لەبێ ئەندامەکانیان کەم بەشدار بوون. کارەکەی ئێمە بۆ کۆمەڵێک گەنج بوو، ئەوانەی کاتە ئێستا هەلیان بۆنی ڕەخساوە کە لە گروپەکانیشان پێمان خۆش بوو کە ئەوان بەشداری بکەن. چۆن توانیتە ئەم تەجەمەعە بۆکەنەوە؟ ئەکادیمی و ئەو کەسانیشی کە خۆیان بەهرەدارن، ئەوانە خۆیان ئەندامی گروپەکان بوون کە ئێمە ئیقتراحی کارەکەمان کرد. سپاس بۆ کۆمەڵێک لە ئەندامەکان کە ڕیکلامەکەیان زیاتر بڵاو کردووە. سپاس بۆ کاکدانە کە ڕیکلامەکەی زیاتر بڵاو کردووە. توانیمان کۆمەڵێک گەنج کە هەموو ئەوانەی کە لە پێشانگاکەیە بەشدار بوون گەنج بوون، توانیمانە ئیشێکی جوان بکەین و جێی ڕەزامەندی بینەریش بێ. ناوەڕۆکی کارەکان بە شێوەیەکی گشتی کۆڤید 19 سەرەتای پاییز ئەکرێ بڵێین لە هەموو بەشەکانی تایە باشە، لە هەموو ڕووگەیەکی ژیانەوە کە سەیریەکەی لە پێشانگاکەی ئێمە یابەدی ئەکرا. کارمان لەسەر ئەوە کرد بوو کە ڕەنگەکانی ناو پێشانگاکەی ئێمە چاوی بینەر تێر بکات. حەزەکەم بۆ چونتان دواتە لە گۆناخانی شەپرسم سەرەتا لە تۆ دەست پێکەم لەسەر دەستپێکردنەوەی چالاکیەکە هونەریەکان لە دوای کۆڤید 19. لەسەر تاسەری جیهاندا هەنگاو بە هەنگاو ئاسایی دەبێتەوە. بارودۆخەکە لە هەرێمی کوردستانیشا قۆناغی باش بڕا، بە تایبەتی لە شاری سلێمانی ئێستا چالاکی گەورە دەکرێت. وەکو هونەرمەندێک بۆ چونتان لەسەر دەستپێکردنەوەی چالاکیەکان، تا چەند لەو چالاکی هونەریانە ڕێمای تەندروستیەکان جێبەجێ دەکرێت؟ جێبەجێکردنی یاخود ئەنجامدانی ئەم چالاکی هونەریانە هیچ گرفتێکی تەندروستی دروست کردووە؟ لە ئێستادا وەکو پێشانگا، ئەگە باسی پێشانگاکەی خۆمان بکەین، کۆمەڵێ کارمان لەسەرەوە کردبوو کە لەسەر بڵین دەمامک و تەعقیمی دەست و ئەمانەمان دانابوو بۆ ئەوانەی کە هێن سەردانەکەن بینەرەکان. وەکو خۆشمان لەناو خۆمانە نەمان ئەبەس لەبێی هەمومان دڵنیا بووین لە یەک بەس لە کاتی پێشانگاکەیە کە کرایەوە هەوڵمانەدا کە بەکاری بهێنین بۆ ئەوەی کە بڵین کاریش لە هەموو جیهانە بە هۆی کۆڤید 19 ڕاگیرە. لەم کاتەیە دەستپێکێکی زۆر باشە بۆ ئیشکردنەوە. کاتی ئێستا و کاتی پێش کەرەنتینیش لە کوردستانە، ئەگەر بە تایبەتی باسی بکەم، زۆر زۆری فەرقە. ئێستا خەڵک زیاتر حەز بە هونەرەکەکە بەهۆی ئەوەی کە دابڕانێک لە چاوەکان و دابڕانێک لە ژیان و فەراغێکی زۆر لە ژیانە دروست بووە، یانەیە پڕیکەنەوە بە کۆمەڵێک لە هونەرەکان. گوناخانەو بۆ چونتان لەسەر دەستپێکردنەوەی چالاکیەکان، ینی چاوەڕێی وەکو هونەرمەندان
ئەم قەرەباڵخی زۆرە و بابەتانە کە پێشوازێکی گەورە لە پێشانگاکەی ئێوە لە چالاکیەکانی دیکەی هونەری ئەو چاوەڕوانیتان هەبوو ئەو پێشوازیە گەورەی دێ بکە ژیان ناوەستێ کۆڤید 19 ببێ بە شێک لە ژیامان بە خۆمان بپارێزین ئەمانە تا چەند پێڕەوکراون لە چالاکیە هونەریەکانە؟ بەڵام لە پێشانگاکەی خۆمانەوە وەڵامیان پرسیارایەمەوە لە پێشانگاکەی خۆمانە لەبەر ئەوەی کە مودەیەکی زۆر باش بوو کە خەڵک نهاتە بۆیە دەرەوە پێشانگای هاوبەشی نەئەکرا پێشوازیەکی زۆر باشی دەکرا و قەرەباڵغێکی زۆر باشی بەخۆیەوە بینی بەڵام ئێمە وەکو ئەندامانی ڕێکخراو کە زۆر زۆر سپاسیان دەکەم هەموو ئەو شتانی کە پێویست بوون لە پێشانگاکە هەبێ ئامادەیان کردبوو بۆ لایەنی تەندروستی هەموویان ئامادە کردبوو لەبەردەم دەرگاکە کە هەر کەسێک بهاتە ژوورەوە ئەیتوانی بەکاری بێنێت و ئەنجاب بچێتە ژوورەوە لەو ڕێگایە زۆر باش بوو ئەو کاتێک کە ئێمە دەستمان کرد بە پێشانگاکە و هەموو بڕیاری ئەوانەمانیا بوو کە ئەم شتانە هەمووی بێ بکرێت بەڵام ئێمە دڵخۆشەکەی ئێمە لەوەیە بوو کە پێشانگاکانی پێش ئێمە کە لە دوای کەرەنتینەوە کرا کەم بوون مودەیەکی کەمی بەسەر ڕۆشتە بوو کە ئێمە پێشانگاکەمان کردەوە قەرەباڵغێکی زۆر زۆر باشی بەخۆیەوە بینی ئەو پێشوازەیەکی زۆر باش لە خەڵک زۆر زۆر باش پێشوازی دەکرد بۆ ئێمە زۆر دڵخۆش کردبوو توانرا ئەو خاڵە بسەرمێنێت بەڵێ توانی ژیان ئاسایی بکەینەوە و چالاکیە هونەریەکان ئەنجام دەین لە هەمان کاتا گرفتی تەندروستیش دروست نەکەین؟ بە تاکید ئەو لایەنەمان هەر بە تەواوەتی دڵنیا کردەوە کە ئەتوانین خۆشمان بپارێزین و کارەکانیشمان بکەین. پێشوازیەکە ڕازی بوون لێی لە خەڵک؟ هەر زۆر باش بوو لەبەر ئەوەی کە ئێمە تەسەورمان ناکە بەو شێوازە قەرەباڵغ بێت. هەم یەکەم ڕۆژ و هەم دووەم ڕۆژش خۆی ئەگەر ئێمە سەرکەین عادەتەن پێشانگاکان یەکەم ڕۆژ قەرەباڵغ و دووەم ڕۆژ و سێم ڕۆژی چۆڵتر ئەبێ لە چاو یەکەم ڕۆژە بەڵام لە پێشانگاکەی ئێمە هەم یەکەم ڕۆژ و هەم دووەم ڕۆژ قەرەباڵغێکی زۆر زۆر باشی هەبوو هەستانەکرد خەڵک تامە زرۆیە بۆ چالاکی زۆر زۆر باش بوو ناڵم ئەو کاتێک کە ئێمە ئەو پێشوازی خەڵکمان بینی خۆی ئێمە تەسەورمان ناکە بۆ دەرەجەی قەرەباڵغ بێ بەڵام کە ئەومان بینی زۆر دڵخۆش کردبوو بۆ هەمومان لەسەر بابەتێکی دیکە قسە بکەم بابەتی سەرچاوی ژێوی و سەرچاوی داراییە هونەر بۆتان تۆ هیچ لە تابلۆکانت فرۆشت؟ منوکو خۆمیش لە تابلۆکان نەفرۆش لەبەری خۆم بە تەمای پێشانگام پێشانگای تایبەت بۆ خۆم بکەمەوە لەبەرەوە هەوڵم نایە تابلۆکانم بفرۆشم داواکاری لەسەر بوو بەڵام ڕامگرت بۆ دوای پێشانگاکەی خۆم کاکارزان بە شێوەیەکی گشتی لە پێشانگاکە ئەم قەرەباڵخی زۆر و پێشوازی گەرمی خەڵک لێتان کڕیاریشتان هەبوو؟ لەخوا بەزیابێگە بەعامی شێوەکارەکان من قسە بکەم ئەکرێم بڵێم زۆربەی ئیشەکان کڕیاری لەسەر بوو بەس هەبوو ئەیوەت منە ما وەکو مناڵێکی خۆم سەیریەکەم لە هونەرەکەیە ناکرێ بیفرۆشم بەس تیاشیا بوو فرۆشتە بووی حەسەب ئەما ئەکەوێتەوە سەر هونەرمەندەکە خۆی کام کاری بۆ فرۆشتن کردویان بۆ هێشتنەوە لای خۆی ئەو لەو 115 تابلۆ هەبووە بە پێشانگاکە نزیکەی چەندی فرۆشراوە؟ ئەوانەی من ئاگادارم مەتام دەقێ دوو تابلۆ فرۆشراوە دوو تابلۆ کەم نییە بۆ ژمارە زۆرە؟ طبعاً کەمان لەوەی لە خۆشمان لە وڵاتێکە ئاژین زیاتر ئیهتیمام ئێرێ بەو ئیشانەی کە تیجارین لە ناو بازاڕەکانە نەک هونەرەکە ئەوەش ئەکەوێتەوە سەر کەسەکان و سەر کۆمەڵگاکە گرفتەکە لەکوێیە بۆ بابەتە؟ هونەرمەند کە ئیشەکات هیلاگونێکی زۆر بە لەوحەیەکەوە ئەبینێت ئەکرێ بڵێین هیلاکیەکەی لە ڕادەیەکەیە کە تواناکەی بۆ ئیشکردن قورستر ئەنوێنێت داوای بڕەپارەیەکەکان لە حەقی ئیشەکەی خۆیە کە ئەمەش ئەکرێ بڵێین ناکەوێتە سەرباری ئەوەی کە بژێوی ژیانی دابین بکات هەر کەسێک لاوانی کە هونەرمەندن ئیشی کیان هەیە کە بتوانن بژێوی ژیانیان پێ دابین بکەن ئەچمە سەرەوە بابەتە بۆتە سەرچاوی داهات بۆتان سەرچاوی دارایی بۆتان ئەم کارە بەڵام مەبستم ئەوەیە ئێستا هیچ قەیرانێکیانی ڕووی لە عەرێبی کوردستان کردووە موچە بەو شێوەیە بەڵام کەسە دۆڵەمەندەکانمان کەسە وەبەرهێنەرەکان ئەو کەسانی کە پارەیان لایە لە قیمت لە نرخی هونەر تێنەگەشتوون کە بڵێن ئەمە تابلۆیەکە دەبێت هێندە پارەی پێ بدرێ لەگەڵ تابلۆیەکی ئەوەی بازرگانی لەناو بازار جیای بکە ناو لێک باوەڕ ناکەم جیاکارییەکی وای هەبێت لەبەی ئەوانەی کە ئێستا لە هونەرتی ئەگەن زۆر کەمینەی کۆمەڵگان زیاتر ئەوانەی کە هێن بۆ سەی پێشانگاکان ئەکرێن بڵێین خۆیان هونەرمەندن یان هونەردۆستن
زیاتر ئەوانە با کاری بزنس کەسانی دۆڵەمەند و کەسانی وەبەرهێنەر و بازرگان و ئەمانە نان بۆ پێشانگاکاتان سێری کارەکانتان ناکەن بۆی نرخ بن بە تابلۆکانتان زیاتر ئەگەر دەعوەتیان کەین وەکو دەعوەتنامە بۆیان بنێرێن سەی پێشانگاکان کەن بەس بۆ کڕینی لەوحەکان زۆر کەمە ئەلەو بوارەیە باسێکین زۆر زۆر کەمە ئەمە گلەیەکی لایەوە دروست نەکردووە بە شێوەیەکی گشتی وەکو هونەرمەندان کە نرخ نادرێ بە کارەکانتان هەندێک جار هەیە دەبیستین لە دەرەوەی وڵات بە دەگاتە ملیۆنان دۆلار بۆ نرخێکی کارێکی هونەری دەکرێ ئێمە تاوکو ئێستا لە هەرێمی کوردستان بۆ نەمانتوانی ئەوە بکەین ئەوەیە تێگەشتن لەلایەن کەسە بەرپرسەکان و خاوەن پارەکان بۆ بابەتە هونەریەکانمان نیە یان هونەرمەندەکانمان نەگەشتوونەتەوە ئاستا ئەمە ناڵێن هونەرمەندەکان نەگەیشتۆتەوە ئاستا لەبەرەوەی کە ئاستی زۆر زۆر باشی تیایە لە کوردستانە بەڵام ئەمە گەڕێنینەوە بۆ ئەو هاوردەکردنی کە یەتە ناو کوردستان و ئەو شتە تەقلیدیانی کە یەتە کوردستانەوە بە سیعرێکی زۆر کەم بۆ نمونە تابلۆیەکی زەیتی کە کەسێک بە هەفتە بە دوو هەفتە خەریکەتی ئەم ئەگەر سەد دۆلاریشی بۆ دانێ پێی ئەڵەن زۆرە ئەمە چەر تابلۆیەک ئەکرێت لە دوکانێکە لە بازارێکە ئەو تابلۆیە تقریبەن ئەوپەڕی 20,000 پێ ئەیە یا 10,000 پێ ئەیە ئەتوانین بە شێوەیەکی گشتی بڵێین هونەر بۆتە سەرچاوی بژێوی بۆ هونەرمەندەکان تا ڕادەیەکی کەم کەم بەڵێ هونەرمەندانە بێ کارێکی دیکەتان هەبێت لەگەڵا بۆی بژێوی ژیاندار بیکەن بەستەنها لەسەر هونەر ئەبێت دوو کار بکەیت بۆ ئەوەی کە بتوانی هەم هونەرەکە بکەیت و هەم بژێوی ژیانی خۆت دەزنیشان بکەیت و هەوێت بەس دەرفەتێک نییە کا کارزان بۆ ئەوەی کە بۆ نمونە هەندێک کەسەیە خۆی هونەرمەندە لە هەمان کاتا مامۆستای هونەرە لە شوێنێک یاخود بۆ منە لە وەزارەتی ڕۆشنبیری کار دەکات ئەم دوانە هەردووکیان پیشەکەیەوە نزیکە بەڵام ئەگەر هونەرمەند هەیە دوور لە کاری پیشەیەکەی خۆی چۆکاری کەی کردووە بۆ ناچاری ژیانی بە هۆی هونەرەکەەوە ناتوانێت بژی ناچارە کارێکی کێی هەبێت کە بژێوی ژیانی خۆی پێدابین بکات ئەمە گرفت نییە بە شێوەیەکی گشتی بۆ بەردەخستنە ڕووی بەرهەمەکان بۆ پێشکەوتنی بەرهەمەکان بۆی هونەرمەندی گەورەمان لا دروست ببێت هونەرمەندی گەورەمان لەخوا بەزیابێت زۆر زۆر هەیە ئەکرێ بڵین ئیشی زۆر زۆر باشیان هەیە ئەکرێ بڵین لە ئاسی جیهانیشە ئەتوانین هونەرمەندمان هەیە بەشداری پێشانگای پێ بکرێ لە هەموو بوارەکانی هونەران نەکرد بڵین بەشی شێوەکاری بەس لە ئاستی هەرێمە زۆر لە ئاستی هونەرمەند دابەزێنراوە بەهۆی ئەوەی کە کۆمەڵێک ئیشی تەقلید و کۆمەڵێک ئیشی بڵین بازاڕیەتە ناو هەرێمەوە کە ئەوەش جێی کارە هونەرەکانی بۆ ڕۆڵی وەزارەتی ڕۆشنبیری و بەڕێوەبەرایەتی گشتی هونەر لەم بابەتانە چین ئەکرێت زیاتر هاوکاری هونەرمەندان کەن ئەوەش بەکردنەوەی پێشانگا یاخود دەستیان لەم پێشانگایەوە هاوکارتان بوون ئەم پێشانگایی ئێمە ناڵم لەلایەن ڕێکخراوی شارەوە بەسپاسەوە هەموو هاوکاریێکمان بۆ دەستم وەزارەت و لایانی حکومیە لە بەڕێوەبەرایەتی گشتی و ڕۆشنبیری و هونەری سلێمانی هیچ هاوکاریێکیان نەکردن لەم چالاکیە نەخێر بەس سپۆنسەرمان کاکدانا بووە کە ڕێکخراوی شارە و هیچ هاوکاریەک وەکو ڕۆشنبیری سلێمانیان وەکو هیچ حیزب و لایەنێک نەیراوە بەم پێشانگایی ئێمە ئەمە گرفتێکی گەورە نییە تۆ چالاکێکی هونەری بۆ شێوەیەت هەبێ کۆ ژمارەیەکی زۆر لە هاوڵاتی پێشوازی لێ بکات من لە کارە چالاکیەکانی دیکەش کە لە ماوەی ڕابردوو ناو شاری سلێمانی کراون ئاگام لێتی هاوکاری کراون لە وەزارەتی ڕۆشنبیری ئەم بڕە پارەیەکی کەمیان پێدراوە ئێوە خۆتان و فاتحەتان نەکردن بۆی کە هاوکارتان بن لەم بابەتەیە یان خۆیان دەستیان ناوەڕووتانەوە نا وەکو چوونە لای هیچ لایەنێک یان وەزارەتی ڕۆشنبیری نەچوونێتە لای کەس ڕێک وەکو سەردانی ئەو ڕێکخراوە کراوە ئەو هاوکاری کردوین بەس ئەگەر بشتوینایە ئەگەری هەبوو هەرە و هاوکاریەکەمە بێت و توانای ئەوەی نەبێت کە پێشانگاکەمان ئاوا بە قورسایی و سەنگی خۆیەوە بڕوات بە ڕێگاوە بۆ پێشانگایە کە تۆ ئەیکەیتەوە کۆمەڵێک شتی پێویستەیەکی لەوانە پۆستەرێکی لەوانە دەلیلە کە قورساییەکەوێتە سەر ئیشەکەیان ئەکەوێتە سەر هونەرمەندەکان بۆ دروستکردنی یان کۆمەڵێک شتیکەی پێویستە شیرینیە ئاوا هۆڵگرتنە ئەمانەش بڕەپارەیەکی باشی پێویستە بێت ڕێکخراوەکە توانێت دابینیکە بەڵام وەزارەتی ناتوانێت دابینیکە ناکرێت بکەینەوە قاڵبۆ با قسە زۆر لەسەر ئەوە نەکەم بەسەر چالاکیەکانت لەوانەیە بێگومان ئەوە بەرنمەیەکی تایبەت بێ کاتێکی تایبەت زیاتر قسە لەسەر بابەتە بکەین گۆ ناخەنتەوە کادیمیان نەتخوێندووە چۆن بواری ئەم هونەرەت بابەتەت هەڵبژارد بە تەنا هاویەیەەکە بە تەمای بەردەوامبی لەسەری تەمای چ کارێکی دیکە بکەیت
بەڵێ من ئەو کاتی کە ئەم کارم دەست پێکرد وەکو هیوایەک بوو، حەزم لێ بوو، کارێکی سەنجڕاکێش بوو، کەمیش بوو لە کوردستانە. هەڵما پەری پێ بەم و هیچ نەبێ بتوانم بە خەڵکی شارەکەی خۆمی بناسێنم ئەم هونەرە. بەڵام کارگەیشت داوای کە داواکاری خەڵکم بۆ هات کارەکانیان بۆ دروستکەم، بۆیە زیاتر پەرم بە کارەکەات و ئێستا گەشتومەتە ئاستێکی زۆر باش بووی و هەروها ئێستا بە تەقریبەن 52 تابلۆم ئامادەیە بە تەمای پێشانگای خۆم نەداتوێکی نزیکەشەمی تایبەت بە خۆت. بەڵێ، باشە، سەرکەوتوو بیت. کاری دیکەت لەبەردەسە؟ کاری لەسەرەکەی؟ بەڵێ، ئێستا دەموچایەک فەیسێکم لەبەردەسە کە خەریکی دروستکردنیم کە هی مشتەریە و ئەبێ تاویکەم. باشە، زۆسپاس. کارزان، پلان و پرۆژەی داهاتوتان ئێوە چییە؟ بەنیازن چی بکەن؟ وەکو گروپەکەتان بەتایبەت کە کۆمەڵێک هونەرمەند و شێوەکار و چەند کەسێکی جیاواز کۆبوونەتەوە، چ پلانێکتان هەیە؟ ئێمە زیاتر وەکو گروپی بەخشندە ئەوەنە زۆر دەمێکە نیە هەین. پێشتر گروپی کەمان هەبووە بەس هەڵوەشاوەتەوە بەداخەوە بۆ هەی کۆمەڵێک کە لەو لێشاوانەی کە چوونێتە ئەوروپا. لەم کاتەیە ئێمە ئەگەڵ کۆمەڵی گروپی کە تەنسیقمان هەیە کە کاری هاوبەشیمان هەبێت. یەکێک لەوانە کە تەنسیقێکی زۆر باشمان هەیە گروپی بارانە کە لە داهاتوویەکی نزیکە ئیشەڵا ئیشێک پێشکەشەکەین لە بواری شێوەکاریە. گروپەکەی من لەوە نامێنێتەوە کە بڵین بەس بەشی شێوەکار بێ، ئەکرێ گروپی مۆسیقی بێ، ئەکرێ گروپی شانۆ بێ، بە حکومەوەی کە خۆم شانۆشم تاوا کردووە. بەس سوازی گۆناخانی شەکەم یەکێکە لە ئەندامەکانی گروپەکەی خۆمان کە بەرزارە ئێستا لەگەڵمانە و دەستە و چالاکی کارەکانمان بۆ بەڕێوە ئابات. لە داهاتوویەکی نزیکە دوو پێشانگا بەنیازین بیکەینەوە کە ئەوەش ئەکرێ بڵین پێشانگاکان جیاوازە بێ لە پێشانگاکانی کە ئێستا هەیە. ئەکرێ لە ناو پێشانگاکەیە لە جیاتی مۆسیقایە کە بە پلەیباک لێبیرێت، ئەکرێ بە لایف گروپەکانی کە بێنە ناو پێشانگاکە و بەشدار بنەگەڵمانەکە مەشکارێکی نوێگەری ئەبێت بۆ ناو پێشانگاکانی هەرێم. لەگەڵ ئەوەشا ئەو گروپانی کە بەشداری ئەکەن و کاری هاوبەشیمان ئەبێت، ئەکرێ بڵین شەرد نییە هەموویان ئەکادیمی بن لە ناو گروپەکەی خۆشمانە و لە ناو گروپەکانی کەشانە ئەکادیمی هەیە و ئەکادیمی شەیەکە زۆربەیان ئەکرێ بڵێن مهندسی معماری یان دکتۆرن یان کاسبکارن یان هەر بەشێک لە بەشەکانی کۆمپیوتەریان خوێنوە یان هەر یەکێک کە لە کارەکانی ئاسایی ڕۆژانە بەردەوام ئەبێتیایە. زۆرسپاس سوپاسدار دەکەم بە وەرەکە لە بەڕێزان کارزان کاوە، سەرپەرشتیاری پێشانگاکە و بەڕێز گۆنا عوسمان، هونەرمەندی بەشداربووی پێشانگاکە. سوپاسدار دەکەم کە لەگەڵمانبوویت. لە تەوەرەکی دیکەی بەرنامەکەماندا هەریەکە لە هونەرمەندان ئاریاس جاوان و سەیران دوێتێکیان بڵاو کردووەتەوە. بینەری بەشێک لەو دوێتەیان دەبێت. مەڕۆ لە لام نوێترین کلیپی ئەم دوو هونەرمەندەیە کە لە ئێستادا بڵاویان کردووەتەوە. لا دلی تنگم خود
سپاس بۆ کە تاو کێسە بینەرمان بوون، سپاس بۆ هاوکارانم بەرگە و بابەتەکانی بەرنامەی ئەمڕۆمان پێشکەش کردن. تا بەرنامەیەکی دیکە، شاد و تەندروست بن و خۆتان لەگەڵ.